ئێرە شاری منبەجە لە باکووری سووریا شارەکە دوای ڕزگارکردنی لە دەستی داعش لەژێر کۆنتترۆڵی هێزەکانی سووریای دیموکراتدایە بەڵام یەکێکە لەو ناوچانەی پێشبینی دەکرێت بێتە مانجی هێرشا چاوەڕوانکراوەکەی تورکیا لە باکووری سووریا دەنگۆکانی ئەنجامدانی هێرش لەلایەن تورکیا و گروپە چەکدارەکانی نزیکلان قەرا ترسیل لە دڵی دانیشتوانی ئەم شارە دروست کردووە ئەنجومەنی سەربازی من بچکە بەشێکە لە هێزەکانی سووریای دیموکرات و شارەکە وەڕێوە دەبات ئامادەکاری بۆ هێرشی تورکیا دەکات و خەندەقی بە دەوری شارەکەدا لێداوە بالتأكيد هذه التهديدات التركية ليست تهديدات جديدة بالنسبة لنا هەڕەشەکانی تورکیا لەسەر ئێمە وەک ئەنجومەنی سەربازی من بجنوێنین پێش 6 ساڵ شەڕی ئازادکردنی من بش دەستی پێکرد و تا ئەمڕۆش هەڕەشەکان بەردەوامن بەڵام ئاستی هەڕەشەکان بەرزو نزمیان کردووە بەم دوایانش ئاستی هەڕەشەکان زۆر زیادیان کردووە وەک دەزانن ئێمە دژی داعش شەڕمان کرد بەڵام شەڕکردن دژی تورکیا پێویستی بە ستراتیژی و ئامادەکاری باش هەیە دانیشتوانی منبەج وەک خۆیان ئاماژەی پێدەکەن لە ساڵی 2016ەوە کە شارەکەیان لە دەستی داعش ڕزگارکرا لە سەقامگیریدان بەڵام بەهۆی ئەگەری هێرشی تورکیا لە دڵەڕاوکێدا دەژێن و ترسیان لە ژیانیان هەیە من لە ژیانی کوڕەکەم و براکەم و تێکچوونی ماڵەکەم دەترسم خەڵک بەهۆی من و قەناسەوە کوژراون چەند جار ئەوە ڕووی داوە کێ لە جەنگ ناترسێت تورکیا چەندین جار هەڕەشەی ئەنجامدانی هێرشی بۆ سەر باکووری سووریا کردووە و بە پێشکردنەوەی میدیاکانی ئەو وڵاتە هێرشە چاوەڕوانکراوەکە لە کۆتایی مانگیدا هات و یان سەرەتای مانگی ئەیلولی ئەمساڵ ئەنجام دەدرێت و منبەجیش دەگرێتەوە ئەوەش ترسی ئاوارەبوونی لای دانیشتوانی منبەج دروست کردووە بازار بەتەواوەتی لە ناوچوو و هیچ جوڵێک لە بازاردا نییە ئێمە نیگرانی لە بەدەستهێنانی کاڵای نوێ من چوار بۆ پێنج جار ئاوارە بووم ئێستا هیچ یەکم نەماوە جگە لە دوکانێک و خانوویەک نەبێت من لە ژیانی منداڵ و لە دەستدانی سەرچاوەی داهاتەکەم دەترسم چاوتێبڕینی تورکیا لە منبەج نوێ نیە بەڵکو لە نێوان ساڵانی 2016 بۆ 2019 سوپای تورکیا بە هاوکاری گروپە چەکدارەکان سێ جار هێرشی کردووەتە سەر دەوروبەری منبەج بەڵام بە بۆچوونی چاودێران ئەم هێرشە چاوەڕوانکراوەی تورکیا بەبێ ڕەزامەندی ڕووسیا و ئێران ئەنجام نادرێت.